سڵاوی خوای گەورەتان لێبێت چۆن خوێندکاران هیوادارم زۆر زۆر باش بن. لە ڤیدیۆکی نوێ گەڕاینەوە لاتان کە ڤیدیۆی ئەم جارەشمان وەکو هەموو جارەکانی پێشووتر جیاوازە. باشە حەز ئەکەین هەمیشە ڤیدیۆکانمان جیاواز بێت تەنها لەسەر یەک ڕیتم نەڕوات وەکو ئاگەدارن بە تایبەتی ئەم فەترەیە ڤیدیۆکانمان بە تەواوەتی جیاوازە بێجگە لە لایەنی سەعیکردن و شێوازی سەعیکردن و تاقیکردنەوە و دانانی جەدۆل و کۆمەڵە شتی تایبەتتر. باسی چیمان کردووە؟ لە هەمان کاتا باسی ئەو پێداویستیانەمان کردووە کە خوێندکار پێویستی پێیەتی لە لایەنی بۆ نموونە با بڵێین ئەگەر پێداویستیەکانی سەر مێزی خوێندن بێ بە عام وەکو خۆتان ئاگەدارن ئێمە وەکو کەناڵی مۆ ئێستا ئەتوانم بڵێم بەچی بەناوبانگی بە پێداویستیەکانی سەر مێزی خوێندن و بە پێداویستیەکانی مێز و کورسی و کتێبخانە و چەکمەجە و ئەو بابەتانی کە ژووری خوێندکار پێویستی پێیەتی. وەرحاڵ هاوڕێیان. جا ڤیدۆکە بڵێم چی ئەمنە تایبەتە یانی خۆم حەزم ئەکرد خوێندکار بوومایە بەڕاستی بۆ ئەوەی بەشداریم لەم پێشبڕکێیە کردایە گەورەترین گەورەترین پێشبڕکێ یانیش با بڵێین بە ئینگلیزیەکەی giveaway مان بۆ ئامادە کردوون کە دڵنیام لە caption ەکە caption نا بڵێین لە cover ی ڤیدۆکە بینیوتانە کە دیاری تایبەتەکە چییە. ئەویش چ شتێکە؟ بریتیە لە مێز و کورسی خوێندن. هاوڕێیان وەکو ئاگادارن ئێمە چەند مانگێکە یانی وەکو یەکەمین page لە ناو کوردستانا بێجگە لەوەی کە بابەتی قرتاسیە ئەفرۆشین بابەتی مێز و کورسی و کتێبخانە و ڕەفە و چەکمەجە و ئەو بابەتانەشمان خستۆتە ناو بابەتە قرتاسیەکانمانەوە. خۆشبەختانە وەکو وتم لە ماوەیەکی کەم الحمدللە یانی متمانەیەکی زۆر زۆری خەڵکمان بەدەست هێناوە هەم لە ڕووی quality بابەتەکان و هەم لە ڕووی گونجاوی نرخەکانیش چونکە زۆر جار کەسێک بۆ نمونە پێمان ئەڵێ وەڵا ئەو مێزەتان زۆر زۆر گرانە پاش ماوەیەک هاتۆتەوانێ داوای مێزەکەی کردۆتەوانێ خۆی وتویەتی وتویەتی وەڵا ویستومە هەمان مێزی page ەکەی ئێوە بەکرد بەم لە فڵان شوێن بەڵام بە 300 400 هەزار دینار یانیش بە 500 هەزار دینار بۆی بەکردەیان. یانی لە کۆتاییا کە خۆتان ئەچن سەیر نرخەکان ئەکەن لە شوێنەکانی تر سەیرەکەن نرخەکانی ئێمە چەند گونجاوە و چەند بۆ بە تایبەتی چینی خوێندکار با بڵێین گونجاوە چونکە لە هەموو جۆرە نرخەکانمان هەیە لە 8000 دینارەوە مێزمان هەیە هەتا 350,000 دینار دڵنیام لە ئایندەیا هی تریشمان بۆیەت و هەرزانتریشمان بۆیە ڕەنگە ڕەنگە گرانتریشمان بۆ بێ نازانم بەڵام دڵنیام هیچ گرانترمان بۆیە. بۆ نمونە تر هەتا مێزێ گرانتر بێ مانای وایە quality ەکەی زۆر زۆر باشە. وەلحاڵ هاوڕێیان پێم خۆش بوو ئەمڕۆ بیرتان خەمەوانێ کە. وەکو پێم وتن گەورەترین پێشبڕکێمان هەیە لە ئێستەوە خۆتان حازر بکەن بۆ ئەم reel ەی کە ئێستا لەسەر شاشەکە بۆتان دائەنێم ها لەویا بۆتان دائەنێم باشە ئەوەتانێ جا ئەم reel ە لە ئینستاگراما دامان ناوە واتە ئامادەمان کردووە دانراوە ئەم ڤیدیۆ چۆنە بڵین ئەم reel ە یانی چۆن بەشداری ئەکەیت سەرەتا لە بۆ ئەوەی کە ناو بچێتە ناو تیروپشکەوانێ بۆ بردنەوەی ئەو مێز و کورسی خوێندنە چیەکەیت پێش هەموو شتێک لە comment ا بڵێن comment ەکە نووسی بەدڵی خۆتی comment ەکە دڵ دڵێ دائەنێی گوڵێ دائەنێی هاوڕێ و tag هاوڕۆش تاکرنوشتی تیا نییە مەگەر خۆ حەز بکەی ئەگەر نا لە comment ا تەنها comment ێکی ئاسایی بنووسە یەک نوقتە دابنێ ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم ڤیدیۆکە save ەکەی لای خۆت لە بەشی ئینیستاگرام و تیکتۆکا بەشی save ی تیایە جا هاوڕێیان بالمناسبە ئەمە ئەم پێشبڕکێ زۆر زۆر جیاوازترە بێ لە پێشبڕکێ پێشووترمان وەکو ئاگەدارن پێشبڕکێ پێشووترمان مانگی پێشووتر کە ڕامانگەیاند بابەتی قڕتاسی و پێداویستی سەر مێزی خوێندن بوو چۆن بوو تەنها و تەنها لە ئینستاگرام مەرجەکانمان وەرگرت بەڵام ئەم جارە خۆشبەختانە هەم لە ئینستاگرام هەم لە تیکتۆکیشە باشە واتە ئەوانەتان کە ئینستاگرامتان هەیە یان تیکتۆکتان نییە ئەتوان لە ئینستاگرام بەشدار بن یان بە پێچەوانەوە ئەوانەتان کە تیکتۆکتان هەیە و ئینستاگرامتان نیە ئەتوان لە تیکتۆک بەشدار بن کەواتە وەکو پێم وتن مەرجەکان لە ئینستاگرام و لە تیکتۆکا دائەنرێت و ئەتوانن بەشدار بن مەرجەکان وەکو پێم وتن چیە ئەوەیە کە پێش هەموو شتێک کۆ یەک comment ئەنوسی یەک comment زۆر نا یەک comment ئەنوسی ڤیدیۆکە لای خۆ save ەکەی هەم لە ئینستاگرام save ی تیایە هەم لە تیکتۆکا save ی تیایە. لە هەمان کاتا چیەکەی لە هەمان کاتا ئەو ڤیدیۆیە ئەنێری بۆ پێنج هاوڕێت. دوای تەنها لە کاتی ئەنجامدانی ئەم کارانەیە کە تۆ بۆ نمونە comment ێکە نوسی ئەنێری بۆ هاوڕێکانێ save ێکی تۆ screen ی شاشەکە ئەکەی screen ی شاشەکە ئەکەی ئینجا ئەو کردارانە ئەنجامەی لەو کاتە کە کردارەکانە ئەنجاما و screen ەکە تەواو بوو screen ەکە بەس بۆ ئێمە بنێرەوانێ هەتا screen ەکەمان بۆ نەنێرنەوانێ بە هیچ شێوەیەک ناوتان ناخەینە پێشبڕکێکەوە بە هیچ شێوەیەک تکایە هاوڕێیان ئەبێ screen ەکەمان بۆ بنێرنەوە. تەنها screen ی مەرجەکان و هیچی تر یانی ئەوە هیچ ناکەن یانی نە پارە ئەیەن چوزانم نە جوابی پرسیار ئەیەنەوە بە هیچ شێوەیەک تەنها ئەو مەرجە بەسیتانە لەوەی کە یەک comment ئەنوسن بۆ پێنج هاوڕێتانی ئەنێرین reel ەکە کە کردووانە لە ئینستاگرامە لە page ی کاندڵ ستەیشنەری وریابن نە لە page ی کاندڵ مۆتیڤەیشن مەرجمان بۆ نێرن نە لە page ی کاندڵ گەیمینگ چونکە ئێمە لە ئێستایا ئێستا بۆشتان دائەنێم سێ page مان هەیە لە ئینستاگرامە کاندڵ ستەیشنەری کاندڵ مۆتیڤەیشن کاندڵ گەیمین لە ئینیستاگرامە تەنها لە page ی کاندڵ کاندڵ ستەیشنەری مەرجەکانمان بۆ ئەنێرن بەڵام بەڵام لە تیکتۆکا دوو page مان هەیە کاندڵ مۆتیڤەیشن لەگەڵ کاندڵ گەیمین. ئەتوان follow مان کەن تازە دامان ناوە لەوێش تەنها لە page ی کاندڵ Motivation لە تیکتۆکا وریابن تەنها لە تیکتۆکا لە page ی کاندڵ Motivation مەرجەکانمان بۆ ئەنێرنەوە ئەگەر بێتو لە تیکتۆکا بەشداریتان کردبێ ئەگەر ئینستاگرامیشا بەشداریتان کردووە تەنها لە page ی کاندڵ Stationery و هیچی تر باشە هاوڕێیان بۆچی ئەم پێشبڕکێمان دانا چونکە بەڕاستی دانانی پێشبڕکێ بۆ من و بۆ ئەزمینەکی تر زۆر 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 ناڕەحەتە تەسەور ناکەن یانی هەنە جار بیر لەوە ئەکەینەوە کە بە هیچ شێ پێشبڕکێ دانەنێین چونکە بەڕاستی سەرئێشەیەکی زۆرمان توش ئەبێ بەڵام لە کۆتاییشا بیرەکەینەوە هەنێ زۆر خوێندکار هەیە پێویستی بەو بابەتانە هەیە ئێستا ئەو بۆ نمونە مانگی پێشووتر کە پێشبڕکێکەمان ڕاگەیاندبوو بۆ خوێندکارێک دەرچووبوو کە لە پۆلی دوانزە بوو یانی زۆری پێخۆش بوو کە تەسەوری نەئەکرد بۆی دەربچێ. ئاسا یانی comment ێکی کردبوو دوایی خۆشی شۆک بووبوو کە دەرچووبوو باشە لەبەرو ڕەنگە ئەمەش بۆ تۆ دەرچێ تەنها بە یەک comment ڕەنگە تۆ چیەکەی بۆ نمونە 90,000 دیناری مێز و کورسی و گیانەکەشی لە کۆڵە بێت و 90,000 دینار بەڕاستی کەم نیە بۆ ئەم ڕۆژە وایە جاری وا تەلەبە ئەڵێ مامۆستا 20,000 دینار زۆرە بۆ ئەو مێزە جا وەرە ئێمە 90,000 دینار هەوەکو وابێ بە دیاری بینە دەستان باشە تۆ چەند ساڵ بەکاری ئەهێنی مێزەکە کورسیەکە ئەگەر لە ئامادەیی بی لە ناوەندی بی بۆ قۆناغی زانکۆ بەکاری ئەهێنی بۆ قۆناغی پەیمانگا بەکاری ئەهێنی بۆ نمونە ئەگەر ماستەر و دکتۆرا بخوێنەوە بەکاری ئەهێنن ئێستا من بۆ نمونە مامۆستام و office ی خۆم هەیە ڕاستە من تەلەبە نیم بەڵام دواتر مێزەکەشتان پیشانەیەم بەڵام لە هەمان کاتا من مێز و کورسی بەکارئەهێنم بۆچی بۆ ئەوەی کە خۆمم خۆشەوێ. نامەوێ چوار ڕۆژی تر توشی ئازاری فەقەراتی پشت و مل بم بەڕاستی چونکە یەکێک لەو هۆکەرانەی کە وا ئەکا مرۆڤ زوو پشتی بچە نەتەوانێ لە کاتی ڕۆیشتنا هەرچەند ناشینە مرۆڤ پشتی کوڕ بێ باشە یەکێک لەو هۆکارانە بریتیە لەوی کە ئێمە بەداخەوە لە مناڵیەوە لەسەر ئەرزەکە سەعیمان کردووە بەڵام بە نامەزبوتی بە ناڕێکی مەرج نیە ئەوەی کە لەسەر ئەرزەکە سەعی کا پشتی وای لێ بێ ئەگەر ئێوە لەسەر سەعی لەسەر سەعی لەسەر ئەرزەکە سەعی ئەکەن توانای کڕینی مێز و کورسیتان نیە ئەتوانن پشتان ڕێک بێ تکا با پشتان ڕێک بێ دوای پشتان کوڕ نەبێ چەند بۆ نمونە ناخۆشە خۆت هۆکاری ئەو پشت کوڕیەت بی هەنێ کەس هەیە لە زگماکیەوە وایە زۆر زۆر ئاساییە بەڵام هەنێ کەس هەیە خۆی هۆکاری ئەو پشت کوڕیەتی باشە خۆی پشتی ڕێک ناوەستێنێ بە تایبەتی لە کاتی سەعی کردنا ئێ ئەم پشتە داماوە دەق ئەگرێ باشە کە دەقی گرت ئیتر بەو شێوەیە ڕایت و شێوازێکی نامتمانە بەخۆبوویی دەرئەخات لە تۆیا کە بۆ شێوەی ئەڕۆی لە ڕێگە یانی پشتێ بۆ نا ئاوا بێت کوڕ بێت باشە بڕۆی بە ڕێگە هەستێکی یانی سەیر دەبێت وەکو وتم ئەگەر بێت و هۆکارەکە خۆت بوو بێتی نەک بۆنە لە زگماکی وابێ ئەو شتێکی زۆر زۆر ئاسایی و زۆر زۆر تەبیعیە بەڵام وەکو وتم ئەوانەتان کە خۆتان هۆکاری ئەو پشت کوڕیان یانی چیتان پێ بڵێم بەڕاستی یانی بەڕاستی گوناحە بۆیە ملێ زۆر پێتان ئەڵێم تکایە خۆتان خۆش بوێ ئەگەر لەسەر ئەرز سەعی ئەکەن و توانای کڕینی مێز و کورسیتان نیە تکایە بە جوانی و بەڕێکی سەعی کەن ئەگەریش توانای کڕینی مێز و کورسیتان هەیە ئەگەر بۆ نمونە مێز و کورسیەکی گرانیش نەبێ ئێمە هەموو سعرەکانمان لایە لای ئێمە بێ بۆ نمونە لە نزیک ماڵی خۆتان بێ لە سلێمانی لە هەولێر لە هەر شوێنێ بێ گرنگ ئەوەیە مێز و کورسیەکی مورێح و باش و بە quality بۆ خۆتان دابنێن. هاوڕێیان هەڵەیەکی تری خوێندکارەکانیش ئەوەیە کە مێز و کورسیمان لا داوا ئەکەن ئەڵێن مامۆستا من پۆلی دوانزەم بەس بۆ ئەمساڵ بەکاری ئەنم بیرەکەمەوە من لە زانکۆیا زیاتر پێویستم بە مێز و کورسی بوو چونکە لە زانکۆیا زۆ بۆنە زۆر مەلزەمەت هەیە چوزانم تۆزێ شپرزیت بە عام شوێنەکەت جا لەبەرئەوە خوێندکار با وا نەزانێ تەنها مێز و کورسیەکی بۆ چەند مانگێ بەکاری ئەهێنێ یا بۆ یەک ساڵ بەکاری ئەهێنێ ئەگەر تۆ خوێندکاری تا کۆتایی قۆناغی خوێندنێ بەکاری ئەهێنی مێز و کورسیەکە جا وەکو پێم وتن بۆیە ئێمە دوو مێز و یانی بە هەردووکی دووەکە مێزێک و کورسیەکمان بۆ داناون کە ئەمنە بە quality ن ئەتوان چەند ساڵە سەرێک بەکاری بێنن بەڵام نەک بە شەق بچنە سەری بتانە بیشکێنن هەڵبەتە شتی وا یانی کێ ئەچێتە عەقڵیەوە بەڵام وەکو پێم وتن ئەگەر بێت و بە شێوەیەکی مەزبوت و ئاسایی بەکاری بێن بەشی چەند ساڵێکی زۆر زۆرتان ئەکات وەکو پێم وتن چونکە خوێندکارێکی زۆر هەبوو بەڕاستی توانای داراییان باش نییە ویستمان هاوکاریەکی بچوکی ئەو خوێندکارانە بکەین و تەنها بە بەسیترین مەرج ناویان بچێتە تیروپشکەکەوە بۆ بردنەوەی مێز و کورسیەکان. هاوڕێیان جا لەم ڕەمەزانە چەندین offer ی باشمان ڕاگەیاندووە بۆ بابەتی مێزەکانمان باشە ئەتوانن. بینەری page ی کاندڵ Stationery بن لە ئینیستاگراما باشە لەوێ لە highlight ێکا نوسیومانە داشکاندن لەو highlight ە ئەتوان ئەو مێزانە ببینن کە بۆ ئەم مانگە داشکاندنمان بۆ کردووە بەڵام بەڵام دوای ڕەمەزان داشکاندنەکان نامێنێ مێزی وامان هەیە داشکاندنەکەی 10,000 هەمانە 15,000 هەمانە 30,000 هەمانە 35,000 جا ئێوە بۆچی یانی بەڕاستی 35,000 دینار لەم ڕۆژە لەوانەیە بۆ کەستان یانی کەم نەبێت وایە یانی بۆ مێزێک. چونکە جاری وایە تەلەبە پێمان ئەڵێ مامۆستا مێزێک مێ تەنها بە 15,000 بێ سەیرێکی تۆ لەولا یەک دنیا خاترێ گرتووە یانی داشکانیان بۆ کردووە کەواتە هەوڵبەن سوود لەو offer انەی ئینستاگرامیش ببینن لە هەمان کاتیشا هاوڕێیان هیوادارم join ی کەناڵی تێلێگرامەکەمان بکەن چونکە لەوێ هەموو بابەتە تازەکانمان دائەنرێ چ بابەتی مێز بێ کورسی بێ قرتاسیە بێ پێداویستی سەر مێزی خوێندن بێ نازانم لیدە planner ە بۆردی خوێندنە کاڵم بۆردی خوێندن ئەوەتا خۆتان زانن بۆ بەناوبانگین ئێستا بۆردی خوێندنە بۆ نموونە چوزانم بابەتەکانی تر بێت مەسەلە چ شتێکی تر بەڕای ئێوە جا بڵێ چ شتێکی تر نا هەرچی شتمانە دامان ناوە چەکمەجەیە کتێبخانەیە ڕەفێ هەر هەمووی لە ئەو. گروپیا دامان ناوە باشە بۆیە join ی ئەو گروپە بکەن و ئەتوان بڵێن هەم بابەتەکان ببینن هەم نرخەکانی ببینن هەم قیاسە و ڕەنگەکانیشی ببینن. جا لەبەرئەوە هاوڕێیان هەتا ئەتوانن پەلە بکەن بۆ ئەوەی لە پێشبڕکێکەیا بەشداری بکەن و وەکو پێم وتن لاوانەیە بۆ تۆ دەرچێت ئەو کچەی کە یانی مانگی پێشووتر دیاریەکی بۆ دەرچوو بوو ئەوەی بابەتە قڕتاسیەکانمان زیاد لە 150 هەزار دینار ئێمە دیاریمان ئامادە کردبوو ئیتر بۆ ئەو ئەزیزە دەرچوو بوو باشە ئیتر وەکو پێم وتن پۆلی دوانزە بوو شتەکە زۆر سوتفە بوو هەم حەزمان کرد کەسێک بێ کە بەڕاستی پێویستی پێ بێ هەمیش وەکو پێم وتن پۆلی دوانزە بەڕاستی تۆزێک ئەها قۆناخێکی حەساسە هەم دڵیان خۆشە بە دیاری هەم لەوانەشە بۆ نمونە پێویستیان پێ بێ نەک لەوانەیە بەڕاستی پێویستیان پێ بە مێز و کورسی چونکە مێز و کورسی جەوی سەعیکردن تەگۆڕێ هاوڕێیان بەڕاستی یعنی خۆشم لە قۆناغی بڵێین پۆلی دوانزە بووم کە مێز و کورسیم بەکارهێنا یعنی بە درێژایی هەموو قۆناغەکان من لەسەر ئەرز سەعیم ئەکرد بەڵام لە پۆلی دوانزە مێز و کورسیم بەکارهێنا. مێزە کورسیەکی زۆر زۆر یانی بەسیتیش بوو بەڵام بەڕاستی یانی جێی سەعیکردنیە گۆڕێم لێتان ناشارمەوانێ لەخۆوە ها mood ێکی سەعیکردنە لا دروست ئەکات جا خۆشتان تاقی کەنەوانێ ئەوانەتان کە بۆنە مێز و کورسیتان هەیە لە قسەکانم تێ ئەگەن چونکە زوو زوو سەر مێزەکەتان چا ئەکەن ئەی سڕن کە بێتاقەت ئەبن خەریکێ بن دیکۆرەکێ گۆڕن دووبارە جێی سەعیکردنتان بۆ دروست ئەبێتەوانێ. جا هاوڕێیان ئەوە ژمارە تەلەفونەکەمانە ئەگەر ویستان پەیوەندیشمان پێوە بکەن ئیتر ئەوەش پەیجەکانمانە شتێکی تریشم بیر نەچێت کەناڵێکی تریشمان داناوە بۆ بەتایبەتی بۆ بابەتی مێز و کورسیەکانمان ئەتوانن subscribe مان کەن ئەویش page ی چیە candle gaming ە واتا مۆم gaming بە کوردیەکەی لەوێ بابەتە gaming ەکان و کورسی و مێزەکان دائەنرێت ئیتر چ بۆ کاڵین gamer مەرج نیە تەنها کوڕ gamer بێ کچی gamer یشمان هەیە بەڵام لە هەمان کاتیشا هاوڕێیان مەرج نیە کاڵین gaming تەنها کەسێک بێ کە بۆ یاریکردن ئەو شتە بەکار بێنێ بۆ نمونە من ئێستا مێزێکم عەفو مێز نا کورسیەکم بۆ خۆم داوا کردووە باشە کورسیەکە پێوترێ کورسی gaming بەڵام من بۆم office ە بەکاری ئەهێنم ئەگەر ئەژان ئێستا پیشانتانەیە جا زۆر cute ە پەمەییە دڵم نایە بینیوشتانە دڵنیام دڵم نایە هیچی لەوێ حەز ناکەم هیچ شتێکی لەوێ هەنێ جار حەزەکەم بۆ ئەوەی کە دانەیەکی شێوەی شکڵێکی تر بکڕم ناوێکی تر هەیە ئالیا بۆتان دائەنێم تۆزێ مناڵانەیە بینی خۆمان بێ لە دوای شەڵم نەوەڵا عەیبە خۆ تۆ مامۆستای ڵم قەی ناکە نانا هەر بەوی خۆم ڕازیم چونکە بە جدی زۆر زۆرم حەز لێیە وەرحاڵ من ئەو کورسیەی کە بەکارێنم بە حساب کورسی gaming ە وای پێ ئەوترێ بەڵام من بۆ office ەکەم بەکارێنم گرنگ ئەوەی پێم مورتاحم پشت و یانی ملەکەی گۆشەیەکی پێوەیە کە وا ئەکا نە پشتم ئازیەتی بێ نە ملم ئازیەتی بێت یانی تەواو مریحە وە شوێنی قاچی هەیە بۆ دانیشتن لە کاتی ئیسراحەتە کەواتە وەک وتم ئەو کورسیە بە حساب gaming ە بەڵام من بۆ office ەکەم بەکاری ئەهێنم کەواتە مەرج نیە کە وتمان gaming تەنها تۆ بۆ gaming بەکاری بینی تۆ بۆ gaming ی بەکارێنی بۆ office ی بەکارێنی بۆ کارکردنی بەکارێنی بۆ سەعیکردنی بەکارێنی بۆ هەرچیەکی بەکارێنی وەکو پێم وتن ئێستا offer ی لەسەرە بابەتەکان فرسەتە ڕەمەزانە بەڵام تر دوای ڕەمەزان offer ەکان نامێنێ لەبەرو دەستی خۆتان بوەشێنن چ بۆ پێشبڕکێکە بێ چ بۆ بابەتەکانی ترمان بێ کە لامان بەردەستە. جا هاوڕێیان وتم با هەر لە دووریشەوە یانیش لە نزیکەوە سەکامیان مێز و کورسەکەتان پیشان بەم. ئەمە کورسیەکەیە باشە ئەمە کەس نییە نەیبینی باین تەسەور ناکەم نەتان بینی بێ جاوە هەزەیە بەس دایناگرسێنم زۆر بە کەمی داگرسێنم ئەوەرە ئەوەتا. ئەدی ئاوڕ بەرەوە ئەمەش چییە؟ ئەمەش مێزەکەیە باشە چکە گە دیقەت بن شوێنەکەم زۆر زۆر بچووکە ها هەر ئەونە شوێنم هەیە یعنی پانی ژوورەکە بۆ office ەکەم جا لەبەر ئەوە ئەوە stand ی کامێراکەمە ئەیبینن جا لەبەرەوە وەک وتم پێویستمە مێزێکی بچکۆلانە بوو هەرچەندە مێزێکی خۆم زۆر زۆر حەزی لێ بوو گەورەکەی پێشووتر بەڵام وەک وتم جێگەی نەئەبوو لەو مەسافە کەمەیە بەڕاستی چکە زۆر گەورە بوو ئەوی تریان کتێبخانە و شتێکی تیا بوو ئەوەل حاڵ داوای ئەم مێزەم کردبوو کە ئێستاش هەلای خۆمان بەردەستە جا بە زۆر زۆر نەوعی جیاواز لامان بەردەستە ئەمەیان بچووکترین قیاسیەتی کە 120 درێژی سەر مێزەکەیە هەمانە بۆ قیاسە بەردەستە بەو شکڵە هەمانە ئەو چەکمەجە چۆن لەویایە دانەیەکی تریشمان هەیە لەم سەر یانی دوو لا چەکمەجەیە ئەوەشمان هەیە بە قیاسی جیاوازیش هەمانە بە 120 هەمانە بە 140 هەمانە بە 160 هەمانە بە 180 سانتیم هەمانە تا درێژی سەر مێزەکەی بە 100 عەفو بە 200 سانتیمیش هەمانە یانی تەسەور کەن 200 سانتیم درێژی سەر مێزەکەی بێ زۆر زۆر گەورەیە. ئینجا هەمانە تەختێکی وەکو ئەمە سپیە باشە هەمانە تەختێکی و یانی ئەم تەختەی ئێرەی ڕەنگی قاوەییە. وەلحاڵ بە کورتێکی بە کوردیەکی هەم ئێسە مێزەکە بەردەستە لامان هەم کورسیەکە کە دڵم نایە وەک وتم هەم حەزەکەم تۆزێ شتێکی لێ بێ هەم حەزیش ناکەم تخوا خۆشیشمە هیچی لێ بێت باشە جا ئیتر وەک وتم ئەمەیان کورسی بە حساب gaming ی پێ ئەڵێن. باشە بەڵام وەک وتم بەڕاستی بۆ من مرتاحە من ئەمە بەکارێنم هەتا بەیانی پێ بڵێن gaming من بۆ office ی بەکارێنم. جاتر ئەڵێم مەرج نییە تەنها ئەو شتێک کە ئەڵێن بۆ فڵان شتە ئیلا بۆ ئەو شتە بەکاری بێنی. خۆ من ئەو شتانە نازانم ئیلا تر شتێ پێی مرتاح بم وەکو ئەم کورسیە مەسەلە بەکاری ئەهێنم. باشە هاوڕێیان جاوەش pegboard ەکەیە لە دوورەوە ئا هەنێ شوێن ماوە شتی پێوە بکەم هەنێ جار لێکەم و هەنێ جار شتی پێوە بکەم هەنێ جار هی فێربوونی زمان ئەکەم بێرەوە ها بۆ شوێنەوە. جا هاوڕێیان وەکو وتم هەر لەسەر بڵێین پێشبڕکێکە لە هەشتی مانگەوە پێشبڕکێکە دەستی پێکردووە هەتا کەی هەتا سێم ڕۆژی جەژنیش بەرداوامە بێ بەڵام تێ لە دوای جەژنەوە ڕاستەوخۆ چی ئەکرێ براوەکە بە live دیاری ئەکرێ جا ڕەنگە بڕیار بەین ئەو کاتێک کە براوەکە ڕائەگەیەنین ئەگەر بێتو لە ناو live ەکەیا بێت ئەو کەسە ڕاستەوخۆ قسەی لەگەڵ ئەکەین بە تەلەفون ئەگەر بێتو ڕاستەوخۆ لە ناو live ەکەیا بێ ئەوە مێزو کورسەکە ئەباتەوە ئەگەر بێتو لە ناو live ەکەیا نەبێت و ناوەکەی دەرچێ کەسێکی تر هەڵەبژێرین لەوانەیە وای لێ بکەین هاوڕێیان. جا تر هاوڕێیان وەک وتم ئەتوانم نامە بنێرم بۆ page ی Candle Stationery بۆ داواکردنی هەریەک لە بابەتەکان سەعاتە نازانم ئەو شتە ناوی چییە ئەو ناوی چی بوو بەڕاست ئیمۆجی نازانم چی پێڵم تحفەی پێ ئەڵم هەرچێکی پێڵن بابێکیان هەرچێکی پێ ئەڵێن خۆتان وەکیل بن. بۆ نمونە ئەم شتە جوانە ئەم شتە جوانە ئەم شتە جوانە ئەم شتە جوانە ئەوانە هەمووی بەردەستە لامان مێزەکە کورسیەکە براچیم خست. جا هاوڕێیان با ئیتر کۆتایی بە ڤیدیۆکە بێنین هاتینە کۆتایی ڤیدیۆکە هەتا ڤیدیۆی ئایندە بەخوای گەورەتان ئەسپێرین خواتان لەگەڵ بێت.